بینەرانی ئازیز لە هەرکوێکن سڵاوی ئێمەتان لێبێ ئەم کاتەتان باش بۆ ئەمڕۆ تەوەرێکی تەندروستیم بۆ هەڵبژاردوون قسە و باس ئەکەین لەسەر تەندروستی دەروونی لەسەر تاک بە میوانداری زۆر بەڕێز دکتۆر تاها ئەحمەد کە پرۆفیسۆری یاریدەدەرن خاوەنی بڕوانامەی دکتۆران لە تەندروستی دەروونیدا دکتۆر گیان بەخێربێی. سڵاوتان لێبێ. سڵاو لە تۆش زۆر سوپاس. پێمان خۆش بوو ئەم بابەتە لەگەڵ بەڕێزتا شی بکەینەوە کە بابەتێکی زۆر هەستیارە لە ئێستایا حەزەکەم خۆ زیاتر ئاماژەی پێ بەی سەرتا بزانین مەبەست لە تەندروستی دەروونی چیە خۆ دەروون دروستی چیە؟ بەڵێ خۆی ئێمە دەیدە ئەو ڕۆژی تەندروستی دەرونی بوو بۆ ئەوەش بەرنمەیەکمان ساز کرد لە تەلەویزۆنەکانی ترا باشە کە باسی تەندروستی دەرونیمان کرد تەندروستی دەرونی بە مانای ئەوەیە ئەو کەسانەی کە دەرونیان تەندروست بێ کە ئەڵێی دەروون تەندروست بێ واتە ئەم کەسە بتوانێ لە ناو کۆمەڵگایا لە ناو ماڵی خۆیا، لە شوێنیا، لە ئیشیا، لەگەڵ خۆیا، لەگەڵ دەرەوەی خۆیا بە شێوازێکی تەندروست مامەڵە بکا. واتە هەڵسوکەوتەکانی بە پێی ئەو با بڵێین ژینگەی تیای ئەژی، بە پێی ئەو کۆمەڵگای تیای ئەژی، بە پێی ئەو خێزانە، لە شوێنی کار لەوانەیە گونجاو بێ. واتە بە شێوازێکی وا سەیر نەکرێ کە بڵێن ئەمە تەبیعی نییە. چونکە مرۆڤ کاتێک کە دەروونی تەندروست نەبوو هەڵسوکەوتەکەشی تەواو نابێ ئینجا بیرکردنەوەکانیشی تەواو نابێ ئینجا ئەم بیرکردنەوانە جاری وایە تۆ لە گوفتارە یان لە ڕەفتارە ڕەنگەداتەوە کەواتە ئەگەر هەر کەسێک ڕەفتار و گوفتاری تەواو نەبوو بە پێی کۆمەڵگاکە و کەلتورەکە و بە پێی ئەوەی کە لە چوارچێوە دراوە، کەواتە ئێمە ئەتوانین پێی بڵێین ئەم کەسە دەروونی تەندروست نییە. هەر کەسێکیش کە توانی هەم با بڵێین گوفتار و هەم ڕەفتاری بەو شێوازە بوو کە لە لای خەڵکی پەسەند بوو، ئەمە ئەتوانین بڵێین ئەم کەسە دەروونی تەندروستە. بەڵام هەندێک کەسیشمان هەیە ڕەنگە لەگەڵ چواردەورەکە و لەناو ژینگەکەیا زۆر بە جوانی هەڵسوکەوت کات و گوفتاریشی تەواو بێ، بەڵام لەگەڵ خۆیا تەواو نەبێ. کەواتە ئەمەش دیسان ئەبێ بە کێشە، ئەمیش ئەتوانین پێ بڵێین کێشەی دەروونی هەیە و تەندروستی با بڵێین دەروونی تەواو نییە یان با بڵێین ناتەندروستە. پەیوەندی خودی واتە؟ بەڵێ چونکە ئێمە دوو پەیوەندیمان هەیە، پەیوەندیەکیان ئێمە بە ئینگلیزیەکەی پێڵێن intrapersonal واتە ناو خودی کەسەکە خۆی کە ئەمە تۆ خۆت لەگە خۆتا کێشەت هەیە. تۆ خۆت لەگەڵ ناوەخنی خۆتا لە کێشمەکێشمایت. بەڵام دانەی ترمان هەیە پێڵێن Inter-relationship Problems واتە تۆ لە پەیوەندیەکانتا لەگەڵ چواردەورتا کێشەت هەیە. جا ئەکرێ ئەمە لە ناو خێزانا بێ، ئەکرێ لەگەڵ ژنتا بێ یان مێردتا بێ یان مناڵتا بێ یان لەگەڵ کۆمەڵگایا بێ. کەواتە ئێمە دوو جۆر کێشەمان هەیە، کێشەیەک لەگەڵ خودی خۆما لە ناخی خۆما، کێشەیەکی تر لە دەرەوەی خۆم. کەواتە لە هەردوو حاڵەتەکەیا کە تۆ گوفتار و ڕەفتارت تەواو نەبوو، کەواتە دیسان بیرکردنەوەشت تەواو نییە. چونکە خۆی هەر بیرکردنەوەیە کە ئەبێ بە گوفتار و هەر ئەم بیرکردنەوە و گوفتارەشە ئەبێ بە ڕەفتار. کەواتە ئەگەر گوفتار و ڕەفتارت تەندروست نەبوو، واتە تۆش بیرکردنەوەشت تەندروست نییە. کە بیرکردنەوە و گوفتار و ڕەفتارت دروست نەبوو، کەواتە تۆ دەروونێکی تەندروستت نییە. بە تەئکید. بەڵێ. مامۆستا بزانم هۆکارەکان چین بۆ بەڵێ. ئەمەی کە هۆکارەکان خۆی ئەوەی کە دانراوە زۆرن. باشە. هەندێک لە هۆکارەکان ئەڵێ ڕەنگە بایۆلۆجی بێ، واتە ئەم جەستەی ئێمە بێ، فیزیک بێ. لەوانەیە بەرز و نزمی بێ لەو هۆرمۆنانە، لەو ئەنزیمانەی کە لەناو مێشکی ئێمەیا هەیە. یان هەندێک جار ئەڵێن بۆماوەییە. ئەڵێن ئەکرێ ئەمە مەسەلەن لە باوانەوە هێنابێتی ئیتر ئایا دایک بێ باوک بێ یان پێشتر بێ لێوە هێنابێتی ئەمە بە پێی ئەو توێژینانەوەی کە دەریان خستووە بەڵام هەندێک جاریش ئەڵێ نەخێر ئەکرێ بۆ ماوەیش نەبێ ئەکرێ بایۆلۆجیش نەبێ بەڵام ئەکرێ کە پەیوەند لە پەیوەندیەکانە لە ژینگەکەیە لە چواردەورەکەوە وەریگرتبێ تووشی ئەو حاڵەتە بەڵێ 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 ئەمە لەوانەیە بۆ نموونە هاوڕێتی کەسێ بکەیت یاخۆ لەگەڵ کەسێکا هاوسەرگیری بکەی یاخۆ بچیتە ژینگەیەکەوە کە تۆ پێت خۆش نەبێ ئەمە مەبەست لە ژیان کردن یانی ئەم خۆی کە تۆ حاڵەتانە دروست ئەڵێی ئەبێ؟ ئێمە ئێستا لە بیدایەتا باسمان کرد پەیوەندیەکان لەگەڵ کەسانی دەرەوەیە ئەکرێ ببێ بە کێشەیەک بۆت وە. یانی ئیتر ئایا ئەو کەسانەی چواردەور مامەڵەی باشت لەگەڵا ناکەن یان تۆ ئەخەنە ژێر فشارێکی بەردەوامەوە بەڵێ بەڵێ. چونکە ئەو مرۆڤانەی کە لە ژێر فشاری بەردەوامان ئیتر ئایا بەهۆی پەروەردەوەیە بەهۆی هاوسەرێکەوەیە کە هاوسەرەکەی دایمە لە ژێر فشاریایەتی بەهۆی بارودۆخێکی نالەباری وڵاتیەوەیەتی یان بەهۆی هەر یەکێ لەم هۆکارانە بێ ئەکرێ کە ئەم کەسە ئەم دەروونەی بەرەو نەخۆشی بەرێ چونکە ئیتر توانای نامێنێ ئیتر بەرگە ناگرێ ئیتر ئەم کەسە لە با بڵێین لە تەندروستەوە ئەبێ بە ناتەندروست چونکە تۆ جەستەش هەر وایە جەستەش کاتێ تۆ ئەتوانی پێ بڵێی نەخۆشە. کە تۆ ئەم جەستەیە خۆ ئێمە ڕۆژانە ئەو میکرۆب و بەکتریا و شتانە دێتە جەستەمانەوە یانی لە ڕێگای هەواوە بێ لە ڕێگای خواردنەوە بێ لە ڕێگای ئاو خواردنەوە بێ ئێمە دایمە بەرمانەکەوێ یان لە ڕێگای پێستیشەوە بێ ئێمە بەردەوامی ئەمانەمان بەرەکەیە بەس کەی ئەبێ بە نەخۆشی کاتێک کە ژمارەکەی زۆر بوو و جەستە فریای ئەوە نەکەو ئیتر ئەمە تەسفیە بکا یان بەرەنگاری بێتەوە و ئیتر نەیەڵێ سیستەمەکەی تێک با سیستەمی جەستەکەی تێک با بۆیە کەسەکە چیەکە نەخۆش ئەکەوێ جا بۆ دەرونیش هەر وایە کاتێک کە تۆ بەرکەوتەکان زۆرە بن خۆ ئێمە ڕۆژانە بەرکەوتەمان هەیە من لە زۆر بەرنامەیە باسی ئەوم کرۆڵم تۆ لە بەیانی زووە و کاڵەسی لە خەو کە لە ماڵەوە دەرەچی هەتا ئەگەڕێیتەوە بۆ ماڵەوە هەتا ئەچیتە جێگای خەو بەرکەوتنە زۆرە زۆر ئەم ڕاستە. بەرکەوتنانە ئەکرێ لەگەڵ ماڵی خۆتا بێ لەگەڵ خوشکتا براتا دایکتا باوکتا مێردتا ژنتا ئینجا کە یەیتە دەرەوە هەر کە لەو لەحزەی یەیتە دەرەوە لەگەڵ دراوسێ لەگەڵ سەرجادە لەگەڵ شوێنی کارت کەواتە ئێمە بەرکەوتنمان زۆرە ئەم بەرکەوتنە زۆرانە ئەگەر بۆ کەسانێک فشارێکی زۆر بوو ئەکرێ وای لێ بکا ناتەندروستی بکا تێگەی؟ هەندێک جاریش تۆ سەیرەکەی فشارەکان دەرەکی نین، فشارەکان لەگە خودی خۆیایە، کەسەکە لە ناوە خونی خۆیایەتی. باشە ئیتر هۆکاری ئایا. ئەوە چیە کە کەسەکان لە ناو خودی خۆیانا ئەو فشارە لە خۆیان ئەکەن؟ بەڵێ هەندێک جار ئێمە ئەیگەڕێینەوە بۆ کەسایەتیەکان، چونکە باسمان کرد وتمان ڕەنگە بایۆلۆجی بێ، باسمان کرد وتمان ڕەنگە ئەمە با بڵێین بۆماوەیی بێ، بەڵام هەندێک جاریش ئێمە ڕۆحەکان یان مرۆڤەکان لە تاکێکەوە بۆ تاکێکی تر جیاوازیان هەیە. ئێ خۆ یەکێ لە نیشانەکانی نەخۆشی دەروونی نائارامییە کە تۆ نائارام دەکا ئیتر ناخت وای لێ دێ تۆ ناتوانی بڕیارەکانت تەندروست بێت تۆ ناتوانی مامەڵەکانت تەواو بێت تۆ تەرکیزت نامێنێ تۆ بەهۆی ئەم نائارامییەوە ئیتر وردە وردە ژیانی ڕۆژانەشت ئەکەوێتە ژێر کاریگەریەوە کەواتە ئێمە ئەتوانین بڵێین ئەوانەی کە کێشەکانیان لەگەڵ خودی خۆیانا هەیە ئەویش دیسانە هۆکارەکان هەمان هۆرکارە لەگەڵ ئەوەی کە با بڵێین لەگەڵ دەریشەوە لەگەڵ ژینگەکەشایە بەڵام زیاتر ئەگەڕێتەوە سەر ئەو کەسانەی کە زۆر ورد ئەڕۆن بە دوای شتەکانە هەندێک کەس هەیە خۆی بۆ هەموو شتێ ورد دەبێتەوە من کەسی وا هەیە دێتە لای من ئەڵێ دکتۆر من شتەکان ئەوەندە ورد دەکەمەوە ئیتر بێزار بووم لە ژیانی خۆم ئەڵێم نمونەم بۆ بێنەوە نمونەم کە بۆ یەنێتەوە ئەڵێ ئەو پەرداخە لەبەر دەممایە ئەڵێم باش ئەڵێ کاوا سەیرێکەم ئەڵێم باشە ئەو پەرداخە چۆن دروست کرابێ ئەڵێ ئەڕۆم ئەوەندە ورد یەکەمەوە لە دروستکردنی ئەم پەرداخە ڕەنگە فڵان مادە بێ لە شەریکەکە بێ ئاوا بێ ئینجا ئەی باشە ئەو ئەو هینیان حرفیان بۆ لێیان نووسیوە ئەی بۆ ڕەنگەکەی ئاوایە ئەی بۆ ڕەنگە ئیتر ئەی بێزارە بم ئەی ئەشمێ بیوەستێنم بۆم کۆنترۆڵ ناکرێ ئەها کاتێک کە تۆڵی بۆم کۆنترۆڵ ناکرێ کەواتە ئەڵێی لە دەست خۆمان نەما کە لە دەست خۆشتا نەما هەستیشی پێ ئەکەی بێزارکەرە بەڵام دیسان ناتوانی stop ی بکەی ئەمە لەم حاڵەتەیا ئەکەوێتە سەر ئەو کەسایەتیە بۆ ئەوەنە بە وردی ئەڕوا خۆ من و تۆش هەمان پەرداخمان لەبەردەمایە بەس ئێمە بیر لە دروستکردنەکەی ناکەینەوە بیر لە ڕەنگەکەی ناکەینەوە وەنیە بەڵام کەسەکان لە کەسێکەوە بۆ کەسی تر ئەگۆڕێ ئێمە کەسانی ترمان هەیە زۆر حەساسە بەرامبەر بە دانیشتنێکی ئاوا یانی ئێستا هەمانە ئەڵێ کە من ئەچم بۆ تەلەیڤزۆن یان ئەچم بۆ ماڵی کەسێک بەڕاستی زۆر بێزارم چونکە من ئەگەر دە دەقە لەو ماڵە بم من دە سەعات لە ماڵەوە بیری لێ یەکەمەوە چیم وت چۆنم وت ئەی ئەو کەسانە چۆن بیر لەم نەکەنەوە ئەی ئایا غەڵەتم کرد یان نا ئەی ئەتوانم جارێک تر بچمەوە بۆ لایەن ئەی بڵێ بە چاوێکی ئیتر ئەم لێکدانەوانە وای لێیەکە تاقەی لێ ئەبا. زۆر ڕاستە هەر بۆیە ئێمە لە بەهێزیەکە. کوردەواری خۆمانا وشەیەکمان هەیە زۆر جوانە ئەڵێ، لێم گەڕێ بێ تاقەتم. کە ئەڵێ بێ تاقەتم مەبەستی ئەوەیە تاقەی تیا نەماوە. تاقەش خۆی هەر وشەیەکی عەرەبیە وا تاقە واتە بەڵێ. وزە. یانی من بێ وزەم. کە ئەڵێی بێ بەڵێ. تاقەتم یانی بێ وزەم. یانی وزەم تیا نەماوە. ئەی ئەم وزەی بۆ تیا نەماوە؟ خۆ ئەم مرۆڤە وزەی هەیە. نانی خواردووە، جەستەی تەواوە، وزەی وەرگرتووە، بەس وزەکەی زیاتر سەرف کردووە، بە چی سەرفی کردووە؟ ئەکرێ ئەگەر کەسێکی ئاوا زۆر وردەکاری بچێتە شتەکانەوە ئەمە وزەی تێیەچێ، من ئەوەندە ورد بیری لێ بکەمەوە بڕۆمە بنج و بناوانی، کەواتە وزەم پێ نامێنێ، کاتێک کە تۆ بانگمەکەی بۆ شوێنێکی تر من ئەڵێم تاقەتم نییە. واتە وزەم پێ نییە بۆ چونکە وزەکەم لە شتێکی ترا سەرف کردووە کە تەندروست نییە ئەسڵەن بەڵێ. جا ئەمەیە پێ ئەڵێن دەروونی تەندروست نییە. زۆر باشە دکتۆر ئێمە بۆ نموونە لە ماڵەوە هەنێ کات هەنێ نەخۆشیمان هەیە بۆ نموونە ئازارێکمان هەیە سەر ئێشەیەکە شتێکە بۆ نموونە ئەزانین کە ئێمە گورچیلەمان ئەیەشێ سکمان ئەیەشێ قاچمان ئەیەشێ شتێکە ئەزانین کە ئەمە ئەچین بۆ لای پسپۆرێکی تەندروستی و دکتۆرێکە و ینەکە دیاریەکە نەخۆشیەکە بەڵام ئێمە لە ماڵەوە چۆن بزانین کە ئێمە تووشی خەمۆکی بووین تووشی دڵەڕاوکێ بووین ئەو نیشانانە چین کە لە کەسێکی بۆ نمونە دەروون تەندروستا وردە وردە ئەبێ بە تەندروست دەروون تەندروستێکی ناساغ. چۆن ئێمە بزانین کە ئێمە دەروون تەندروستمان باش نییە؟ چۆن ئەو نیشانانە چین کە لە ئێمە دەربکەوێ بۆی سەردانی ئێوە بکەین؟ بەڵێ خۆی من هەموو جارێک کە باسێکەم بۆ خوێندکار و بۆ خەڵکیش لە دەرەوە ئەڵێم ئاگاتان لێ بێ ئێمە نیشانەکانی نەخۆشیەکانی دەروونی زوربەیان زۆر لە یەکەچین ئێمە گەر دوو نەخۆشی زۆر باو باسکەین بۆ نەوە دڵەڕاوکێ یان خەمۆکی کامە زۆر باوە لە تەواوی دنیاە سێکی نیشانەکانی هەندێ نیشانەی تایە یەکێ لەوانە ئەم کەسە هیچ چێژ لە شت نابینێ واتە چێژ لە هیچ شتێک نابینێ تەنانەت چێژ لە نان خوارن نابینێ چێژ لە دانیشتن نابینێ. مەسەلەن ئەڵێ هەموو شتێکە خۆم بەڵام تامی نییە بەڵێ هیچ چێژی لێ نابینێ باشە تەنانەت سەیری تەلەفزیۆنەکان نازانێ سەیری چیەکا چێژی لێ نابینێ لەگەڵ تۆیا تۆ چی بۆ لای هاوڕێیەکی یان ئەویە بۆ لات یان ئەچێتە دەرەوە ئیتر هەر شتێ لە ژیانا کە ئەیکا چێژی نییە ئەمە یەکێکە لە نیشانە سەرەکیەکان لە دڵەڕاوکێ و لە بابە خەمۆکیشا یان دانەیەکی تریان ئەڵێن چی مەزاجی نییە مەزاجی کە ئەڵێن مەزاجی نییە جیاوازە لەوەی چێژی نییە واتە دایمە سەیرەکەی خەمبار دەرەکەوێ بێتاقەت دەرەکەوێ ئەمانە هەمووی نیشانن ئینجا یەکێکی تر لە نیشانەکان ئەوەیە کە خەوی تێگەچێ ئیتر ئەم خەو تێکچوونە جۆرمان زۆرە جۆرێکمان هەیە بۆ نمونە زۆر ئەخەوێ جۆرێک ترمان هەیە کەم ئەخەوێ جۆرێک ترمان هەیە ئەخەوێ بە زوو زوو هەڵئەسێ واتە خەوەکەی پچڕ پچڕە جۆری ترمان هەیە بڵێ ئەخەوێ بەڵام خەوی زۆر کابوساوی و ناخۆشە بینێ یا تێر خەو نابێ مەسەڵە دە سەعات ئەخەوم بەڵام هەستەکەم پێنج دەقە خەوتوم. بەڵێ بەڵێ ئەمانە ئەمانە یەکیک ترە لە نیشانەکان یان با بڵێین خۆراک دیسان کە وتمان چێژی نامێنێ ڕەنگە چێژی نەمێنێ لە activity ەکان واتە چالاکیەکانی بەس ئەشکرێ لە خۆراکیشا چێژی نەمێنێ کەم بخوا یان بە پێچەوانەوە هەر ئەخوا هەیە زۆر ئەخوا باشە بە هەردوو دیوەکەیە هەمانە کەواتە ئێمە ئەم نیشانانە ئەگەر هەمووی بچینە نایە ورد ورد دوورکەوتنەوە لە خەڵک و گۆشەگیری ئەمانە بەڵێ بیرکردنەوەی زۆر ئینجا ئەوەی کە حەزەکەی بە تەنیا بی ئینجا پەیوەندیەکانێ باش نابێ ئینجا توڕەبوون تەنانەت هەندێکیان ئەگاتە ئاستی ئەوەی کە ئیتر توڕەبوونەکەی ئەیتەقێنێتەوە بە تەواوەتی ڕەفتارێکی دڕندانەیە بێ یان بەرامبەر بە خەڵک یان بەرامبەر بە خۆی ئەوانەی کە دەستیان ئەچێتە خۆکوژی باشە ئەمانەش هەر ئەوانەن کە ینی دەروونیان تەندروست نییە کەواتە ئێمە ئەم نیشانانە من کە باسێکین لە طبی نەفسیە واتە لە پزیشکی دەروونیە ئاماژەیان پێ دراوە بەڵام کاتی بۆ دانراوە کات کە ئەڵێم کات بۆی کە بینەر تێ بگا تۆ ئەگەر یەکێ لەمانەت هەبوو یان ئەگەر دوانسیانێ لەم نیشانانەش هەبوو یەکسەر ناتوانانی بەخۆ بڵێ من نەخۆشم باشە یا من دڵە ڕاوکێمە یا من خەمۆکیمە یان من شیزۆفرینیامە یان نازانم دوو جەمسەرەمە بە پەلا بێ ڕاکەم بۆ لای دکتۆر نا ئێمە بۆ هەر نەخۆشیەک کاتێکی زەمەنیمان داناوە باشە. بۆ نمونە ئێمە ئەڵێین ئەگەر خەمۆکی وەربگرین بۆ نمونە یان ئەگەر دڵەڕاوکێ وەرگرین ئێمە ئەڵێین بۆ ماوەی دوو هەفتە یان زیاتر ئەگەر تۆ ئەمەت بە بەردەوامی هەبوو هەموو باشە ڕۆژێک هەوبوو بەڵێ بەڵێ. هەموو ڕۆژەکە هەوبوو بۆ ماوەی دوو هەفتە زیاتر و تابێ خراپتریش بوویت تا باشە. هات لێی قورستر کردی واتە ئەمڕۆ لە دوێنێ خراپتری، بەیانی لەمڕۆ خراپتری و ماوەی دوو هەفتە زیاتریش کەواتە ئەمە ئەمە تەواو نییە ئەمە ئەمە خەلەلێک هەیە لە لە دەروونی تۆیا کەواتە بۆ ئەم حاڵەتە تۆ ئەبێ بچی بۆ لای کەسێکی شارەزا لە باشە. دنیای دەروونییا ئیتر ئایا ئەچی بۆ لای پزیشکی دەروونی یان ئەچی بۆ لای psychologist چکا psychologist واتە ئەو دەروونزانەکان بەڵێ. جیاوازن لەگەڵ پزیشکی دەروونیا باشە. باشە چونکە لە هەندێ وڵات تۆ ئەتوانی ڕاستەوخۆش بچی بۆ لای دەروونزانەکان لە هەندێ وڵاتە بەڵام لە هەندێ وڵاتی ترا نەخێر تۆ بێت لە لایەن پزیشکی دەروونیەوە بنێرێی بۆ لای دەروونزانەکان ئەمە تۆزێ لە سیستەمی تەندروستیا تۆزێ جیاوازە باشە کەواتە تۆ کاتێک کە زانیت لە دوو هەفتە زیاتر تا بێت تۆ وەزعی خراپترە بێ ئینجا ئەم نیشانانەی کە ئێمە باسمان کرد بیرکردنەوە و نائارامی و بێ خەوی و ئەوانە تاسیرەکاتە سەر جەستەکەشت تووشی چیە بی ئێمە پێڵێن tachycardia واتە دڵت پەلە پەلەکە دڵە کوتێ بەڵێ دڵە کوتێ و تووشە بێ یان هەندێک کەس کە ئاو بۆ ماوەیەکی زۆر وای لێ تووشی دڵە کزێ بێ کە مەعیدەتە ئێمە بە کوردی پێڵێن دڵە کزێ بەڵێ بۆیە هەنێک کات دکتۆر ئەگەر هەڵە نەبم ئەو کەسانی کە مەعیدە ئێشەیان لەگەڵایە هەنێک کات هەیە ئەڵێن یانی ئەڵێم هیچ شتێکی خراپم نەخواردووە بۆ نمونە سەرمام نەبووە هۆکارەکانی ئەڵێن هۆکاری قەلەقی زۆر پەیوەندی بە گەدەوە هەیە ئەوە ئێمە زۆر لە نەخۆشیە جەستەیەکان هۆکارەکەی دەرونیە زۆرێک تەنانەت بە پێی بەحس کە کراوە توێژینەوەکانی کە کراوە ئەڵێت ئەڵێت لە سەدا. نزیکەی 40 بۆ پەنجاش 40 بۆ پەنجاش کە زۆر زۆرە کە نیوەیەکە ئەوانەی کە ئەچنە خەستەخانەکانەوە بە تایبەتی ئەوانەی کە ئەچن بۆ لای پزیشکی گشتی ئەڵێ کێشەی دەروونیان هەیە ئەڵێ کێشەکەیان کێشەی جەستەیی نییە، بەڵام کێشەی دەروونییە داوێتی لە جەستەی. هەر بۆیە ئێستا لە دنیای دەروونییە ئێمە مستەڵەحێک دروست بووە کە ناویان ناوە Psychosomatic Disorder واتە خۆی لە ئەسڵا دەروونییە بەڵام داوێتی لە جەستەی. تێکچوونێکە کە دەروونییە داوێتی لە جەستەی. بۆ نە سەرێشەیەکی بەردەوام. سەرئێشەیەکی بەردەوام ئەکرێ کە ئەمە هیچ با بڵێین خەلەلێکی جەستەیی فیزیکیمان نەبێ باشە بەڵام ئەکرێ ئەمە بیرکردنەوەکان بێ بێخەویەکەت بێ خۆراکەکەت بێ نائارامیەکەت بێ بەڵێ یان هەندێک کەس دڵی پەلەپەلێکی زۆرەکە نائارامە ناتوانێ بە تەواوەتی ئیشەکانی خۆی بکا کاتێک کە ئەچن نیشانەی بۆ ئەگرن سەیرکەی ئەو دڵە وەکو جەستەیی هیچ خەلەلێکی نییە نە دەمارێکە گیرابێ نە با بڵێین نەخۆشییەکە لە ناو دڵەکەیا بێ کەچی سەیرکەی بە بەردەوامی هەیەتی بۆیە ئێمە ئەڵێین ئەکرێ ئەمە سەبەبەکەی چی بێ سەبەبەکەی دەروونی بێ هەر بۆیە بە پێی توێژینەوەکان ئەڵێ ئەو کەسانەی کە سەبەبی جەستەیەکانیان دەروونییە لە ئەسڵا ئەڵێ لە ساڵێکا پێنج بۆ شەش جار ئەچنەوە بۆ لای دکتۆر دکتۆری گشتی لە خەسخانەکانە ئەڵێ هەر ئەچن و هەر ئەچنەوە هەر جارە و بە شتێکەوە ئەچێتەوە هەر جارە و بە دەمێگەڵێ سکم هێشێ مەعیدەم هێشێ دەمێگەڵێ وڵا قۆڵۆنم هەستەکەم ڕیخۆڵەکانم هەڵاوسێ و زۆر ناڕەحەت نەخۆشەکەم ئەڵێ هاتۆ یاوێتی لە ڕیخۆڵە ئەڵێ ئەم لاسەرم ێشێ ئەم پشتی ملم دایمە ڕەقا تێگەی ئیتر هەر دەمی بەهۆی شتێکەوە ئەچێ بۆ لای دکتۆر ئەمە توێژینەوەکان ئەڵێ ئەو کەسانەی کە کێشەکانیان لە بناغەیە دەرونیە لە ساڵێکا بەلاین کەمەوە پێنج بۆ شەش جار سەردانی پزیشکەکەن بۆ دەردە جەستەیەکانیان کە ئەمە خۆی لە خۆیان جەستەیی نییە و دەروونیە. بەداخەوە. کەواتە دکتۆر چی بکرێ بۆ ئەوەی ئێمە سەردانکردنی پزیشکی دەروونی ببێ بە کەلتور بۆ نمونە با ئێمە ساڵی جارێک بێینە لای پزیشکێکی دەروونی. بەڵێ بەڵێ تۆ پێویست ناکا ساڵی جارێک هەر بچیت باشە باشە ئەمە من پێم باش نییە بەڵام من پێم باشە کاتێک کە تۆ هەندێک کێشمە کێشمە تووشە بێ لە ژیاندا مەیەڵە کەڵەکە بێت لەسەر یەک چونکە تۆ ڕەنگە ژیانت گریمان کەسێک بە هەژاری ئەیباتە سەر خۆی لە خۆیان هەژاری قورسە ئنجا ئێمە لە وڵاتی جەنگاین ئەمەش دیسان بارێکی تری قورسە چونکە ئێمە بە پێی توێژینەوەکان ئەڵێت جەنگ یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی توشبوونی نەخۆشیە دەروونیەکان باشە کەواتە تۆ بەڵێ کەواتە ئێمە گەر سەیرکەین تۆ هەژاری لە وڵاتێکی جەنگای باشە ئنجا لە خێزانێکی پڕ لە توندوتیژی و کەسی نائارام و ناتەندروستی لە دەورە وەنیە ئنجا شتێکیشی بەسەریە کەسێکی ئازیز لە دەسەی یان تووشی کێشمە کێشمێک ئەبی ئیتر لەسەر ئیش دەرەکرێی یان ئیتر هەر کێشەیەک تر کاتێک کە سەیرەکەی خواردنت تێکچوو کاتێک کە سەیرەکەی خەون نەما کاتێک کە سەیرەکەی دڵە پەلە پەلەکە کاتێ سەیرەکەی زۆر نائارامی بێ وزەیت بێ تاقەتیت ئەمە باشەکەی تۆ بچی بۆ لای دکتۆرێکی دەروونی سوپاس بۆ خوا من ئەیبینم لەم ئاخیرانەیە کەلتوری ئێمە و خەڵکی ئەم وڵاتەی ئێمەش تۆزێک کراونەتەوە بە ڕووی دکتۆرە دەروونیەکانە جاران ئەگەر هەر کەسێ بچوایە بۆ لای دکتۆری دەروونی یەکسەر یان و شێتە. بەداخەوە یانی تۆ ئەگەر کچێ پێش شووکردن یان کوڕێ پێش ئەوەی ژن بێنێ بچوایە بۆ لای دکتۆری دەروونی ئیتر ئەبوو بە لەکەیەک لێی ئەی بابە نەچی بۆ لای ئەوە نەهێنی ئەوە چوو بۆ لای دکتۆر فڵان کەس ئەوە شێتە تۆ ناتوانانی لەگەڵیا بژی یان تۆ ناتوانانی لەگەڵیا هەڵسوکەوت کەی بەڵام ئێستا سوپاس بۆ خوا هەرچەنە تا ئێستاش تۆزێک ماوە چونکە من خۆم جاری وا هەیە کەسێک دێتە لام ئەڵێ وڵایی دایکیشم یان باوکیشم یان براکەم یان مناڵەکەشم ئەم حاڵەتەی هەیە مەحاوەلاکەم قسەی لەگەڵاکەم بۆی جاری داهاتوو لەگەڵ ما بێ بۆلات کەچی کە یەتەوە ئەڵێ تووڕە بووە و دێتی خۆ من شێت نیم منیش وەڵامی بۆ نێرمەوە هەموو جارێ ئەڵم نا پێی بڵێ تۆ شێت نیت دڵنیا بە شێت نیت بەڵام بۆی شێت نەبیت ئەبێ بێی بۆ لام زۆر ڕاستە. چونکە کە تۆ شێت بووی بە من چار ناکرێ وایە. ئینسانێک کە تەواو لە دەست دەرچوو هیچ دکتۆرێکی دنیا ناتوانێت چاکی کاتەوە کەواتە ئەبێ خەڵکەکە ئەوە تێ بگەن ئێمە کە شێت بووین تازە لە دەست دەرەچین ناتوانین بچین بچی بۆ لای دکتۆریش چارەسەرێ ناکا وایە بە تەئکید. کەواتە تۆ کاتێ تەندروستی بەڵام فشارێکت لەسەرە بەڵام هەندێک ناڕەحەتیت بۆ هاتووە ئا لەو کاتەیا تۆ بێ فریای خۆکەی بۆ؟ چونکە تۆ چی کە ئەچی بۆ لای دکتۆریش ئەبێ ئەوەندە بە ئاگا بی تا ئاماژەکان و ئامۆژگاریەکانی دکتۆر وەربگریت و کاریان پێ بکەی ئەی کە تۆ لە دەست دەرچوبێتی تۆ شێت بوبێتی. من هەر تا نای بۆ لای دکتۆر وە نیە تۆ وا یەکەم نایەی لەوانەیە بە زۆر بوهێنم وا دووەمیش من تارە قسە بۆ کەم تۆ لەوانەیە هەڵسکەوتی ناشرینیشم بەرامبەر بکەی تۆ وا لەوانەیە جنێوم پێ بەی وا یان دووبارە لەوانەیە بەڵێ هەستی لەقەیە بێ لە لە کورسیەکەی بەردەمم کەواتە تۆ کاتێ باشە دکتۆر کە ئەو حاڵەتانە ڕوویاوە لە بەڵێ لای تۆ؟ بەڵێ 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 زۆریش من تەنانەت ڕوویاوە هەساوە کورسیەکەی ژێر خۆی هەڵگرتووە وتیەتی ئەیکێشم بەسەرتا تێگەی من ڕووی داوە جارێکیان پەنجەرەی کرۆتەوە ویسێتی خۆی هەڵاتە خوارەوە لە پەنجەرەوە بۆیە هەندێک جار باش نییە کە عیادەی دکتۆرە دەروونیەکان لە شوێنی بەرزیشا بێ چونکە ئەکرێ ڕسکی هەیە چکا تۆ کەسانی کە نەخۆشی دەروونیان هەیە تەمان ئێمە نەخۆشیەکان زۆرن و جیاوازیشن هەڵسوکەوتیش لەگەڵیانە جیاوازە باشە لەبەرەوە تۆ وەکو دکتۆرێکی دەروونی ئەبێ خۆت ئامادە کردبێ بۆ ئەم شتانە تەنانەت لە خەستخانەکانی خۆمانا ڕووی داوە لە خەستخانە دەروونیەکانە کە جاری وایە دکتۆرەکان پزیشکەکان تەنانەت پۆکز و زلە و ئەوانەشیان خواردووە بەدەست نەخۆشەکە چونکە ئەو نەخۆشە جاری وایە لەژێر کۆنترۆڵی خۆیان نییە ئاگای لە خۆی نییە. دکتۆر هۆکار ئەوەیە کە تۆ زۆر لێی ئەکۆڵیتەوە پرسیاری زۆر لێ ئەکەی ئەو لەوانەیە ئەو پرسیارانەی پێ ناخۆش بێت وا لە پڕا بۆ نمونە ئەو حاڵەتانە ڕوو ئەیا یاخود وەکو کە تۆ نا دەڵێی دەست نا خۆی دەرچووە ئەگەر و تۆ ئەگەر تۆ ئێمە ئەڵێین professional بەڵێ. واتە پسپۆڕ ئێستا تۆ لە بیدایەتا وتێ ئەم من پسپۆڕی تەندروستی دەروونیم بەڵێ. کە تۆ وتێ پسپۆڕ و بە مانای کەلیمە من پسپۆڕ بم کەواتە من خوێندوومە و بە چەنەها قۆناغ تێگەیەنراوم کە لەگەڵ کەسێکی ئاوا دەروون نەخۆشا چۆن مامەڵە بکەم. باشە. بەڵێ ببورە مەبەستم لەوە نەبوو لە ئاستی تۆ کەم بکەمەوە بەڵام وتم یانی هۆکار چییە کە ئاوا ئەم نەخۆشە ئەو ئێمە باسمان کرد ئێمە باسمان کرد نەخۆشەکان زۆر جیاوازن ئێستا بۆ نمونە ئەگەر ئێمە باسی یەکێ لە نەخۆشیەکانی شیزۆفرینیا بکەین. باشە باوترینیشیان پێم خۆشە باس کەی باوترین نەخۆشە دەروونیەکان باسمان چیە؟ کرد وتمان باوترینیان دڵەڕاوکێ و دڵەڕاوکێ و خەمۆکیە خەمۆکی لە ئەوە زۆرتر. تەواوی دنیایە کە زۆر زۆرە بەڵام شیزۆفرینیاش زۆرە باشە. بەڵام بە بە قەدەر دڵەڕاوکێ ئەوانە نا بەڵام ئێستا گەر بۆ نمونە باسی شیزۆفرینیا بکەین هەندێک جار ئەم کەسە کە شیزۆفرینیا یەکێ لە نیشانەکانی چیە فکرەی سەیر و سەمەرە بە مێشکیایە فکرەی سەیر و سەمەرە. یەکێ لەو فکرە سەیر و سەمەرانە ئەوەیە کە تۆ یەی بۆ لای من یە بۆ لای من لەوانەیە من بە تهدید بزانێ باشە ئەڵێ ئەم زەلامە دانیوە فکری بۆیە ئەم زەلامە دانیشتووە ئەمە درۆکە ئەمە ئەیەوێ قسەم لێ دەربێنێ یان ئەمە ئەیەوێ بمگرێ تۆزێکتر یان ئەمە ئەمبەن بۆ فڵان شوێن یان ئەمەش سەر بۆ گروپێ ئەمە فکرەیە بە مێشکایە ئەمە ئەکرێ وای نەرێنیش زیاتر بەڵێ بەڵێ نەرێنی هەمووی negative ە تێگەشتی خۆ باش بێ نایە بۆ لای وەنیە کەواتە ئەم فکرانە ئەم بۆچوونانە یان جاری وایە ئێماڵین hallucination یشی هەیە واتە ئەش بینێ یەیتە بەر چاوی تێگەشتی شتی تر یەتە بەر چاوی یان سەوت و سورەی تر یەتە بەر چاوی کەواتە ئەمە ئەکرێ ئەوەندە negative ێ ئەو کەسە لە خۆیەوە بەرامبەر بە من توند و تیژ بێ چکا بۆ خۆ من هیچم نەکردووە زۆر بە بەڕێزانەش دانیشتوم من هەوڵی ژێم چارەسەریشی بکەم بەس ئەو لەبەر ئەوەی نەخۆشیەکەی ئەو ئەو فکرە خراپانەی بۆ دێ من ڕەنگە بە تهدید بزانێ یان قسەیەکی من کە ئەیکەم ئەو لەوانەیە 101 تەحلیلی negative ی بۆ بکا. بەڵێ منیش مەبەستم ئا لەوە بوو. بەڵێ بەڵێ لەوانەیە بڵێ ئەها ئەوەی وت ئەوە مەبەستی ئەزانی لە چییە ئەها ئەمە هەسە لێوا هەسە جا گەر بۆی بکرێ لەوانەیە پەلامارێ با تێگەی بەڵام ئێمە خۆش بەختانە کە لە خوێندنەکانی خۆمانە فێرەکرین یانی ئەیخوێنین کە ئێمە چاوەڕێی ئەوە ئەکەین و ئەشزانین کە بەرامبەرەکە ئەکرێ ئەو شتانە ئەو بکا، ئەو جۆرانەی هەبێ. کاردانەوانەی بەڵێ هەبێ. بەڵێ بۆیە ئێمە وشەیەکمان هەیە پێڵێن insight insight چییە؟ ئێمە کاتێک کە نەخۆشەکە insight ی نەما insight یعنی ئەوەیە خودبینی یان با بڵێین کە نەیتوانی ئاوا شتەکان بە جوانی وەربگرێت و جوابدانەوەی هەبێ بۆ تۆ تێبگا لێت پێویست بە دانیشتن ناکا لەگەڵیا ئێمە چونکە دانیشتنەکان پێڵێن psychotherapy ئەمە جیاوازە ئەی لەو حاڵەتەیە چێکەین ئێمە ئێمە بە دەرمان ئەو کەسانە لە پێشا کۆنترۆڵ ئەکەین یانی بە واتە ئەمە بەشێکی دیکەی چارەسەریەکەیە. بەڵێ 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 خۆی چارەسەر ئێمە یەکەم چارەسەری دەرمانیمان هەیە باشە باشە دەرمانی کە ئەم چارەسەری دەرمانە ئیتر پێکهاتووە لە حتا بۆ مناڵی شروبمان هەیە مەسەن حەب هەیە گولاج هەیە دەرزی هەیە باشە تێگەشی ئەمانە هەمووی چی پێ ئەمانە لە شێوەی دەرمانەوە ئێمە هەندێک کەسمان هەیە ئەوەندە hallucination ەکەی واتە بینینەکان و بیستنەکانی و یان فکرەکانی خراپە هین ئەوە نییە بتوانین لەگەڵیا دانیشی بەداخەوە. چونکە لێو تێناگا یان گوێو بۆ ناگرێ یان ئی سوودی هەر نییە ئەسڵەن لەم حاڵەتەیا ئێمە ئەبێ چی بکەین ئێمە ئەبێ بیخەینە ژێر کۆنترۆڵەوە کۆنترۆڵی بە دەرمانی وای لێ بکەین تاکو ئەم کەسە وردە وردە ئەگاتە ئاستێک ئیتر توانای گوێگرتنی هەبێ. توانای تێگەشتنی هەبێ چونکە تۆ بۆچی دائەنیشی لەگەڵیا قسە ئەکەی بۆی کە ئەم کەسە هەڵسوکەوتێکی نەشیاوی هەیە بیگۆڕین چونکە یەکیک تر لە عیلاجەکان چیە سایکۆسەرەپیە واتە دانیشتنەکانە لەگەڵ نەخۆشا قسەکردنەکانە لەگەڵ نەخۆشا ئەمیش دیسان شێوازی تایبەت بە خۆی هەیە کەسانی شارەزا بە خۆیان هەیە باشە بەڵام ئەو کەسانەی کە insight یان نەبوو واتە خودبینی و یان نەیانتوانی کە تێبگەن ئێمە ئەو دانیشتانیان لەگەڵا ناکەین زۆر باش. ئەم دانیشتنانە بۆ ئەو کەسانە ئەکەین کە ئەمانە کەسانن حاڵەتی بەڵێ سەرەتاییان. نەک سەرەتایی نەخۆشیەکان جیاوازن. بەڵێ بەڵێ. نەخۆشیەکان ئێستا بۆ نە دڵەڕاوکێ کە ئێمە ئەڵێین ئەمە دڵەڕاوکێیەتی ئەم دوو حاڵەتەی نییە کە فکری زۆر خراپ و بەڵێ. شت ببینێ بەڵێ بەڵێ. یان ئەوانەی کە خەمۆکن کەمتر ئەمەیان هەیە ڕەنگە تاق و تەرا تیایانا هەڵبا بەڵام زۆر کەم هەیانە کەواتە لەگەڵ ئەمانەیە ئەتوانین دانیشتنەکان بکەین بە پێی جۆری نەخۆشیەکە تۆ بڕیار ئەدەی کە ئایا من ئەم عیلاجی دانیشتنانەشی بۆ بەکار بێنم یان جارێ بەس بە دەرمان لەگەڵیا ئەڕۆم. زۆر خۆی باشە. زۆرینەی نەخۆشەکانیش هەندێک جار خۆیان داوای دەرمان ئەکەن چونکە کاتی نییە تاقەتی نییە ئاوا دانیشتنەکان بکەن هەشمانە بە پێچەوانەوە ئەڵێ من دەرمانم زۆر تاقی کرۆتەوە ئەڵێ تکایە بەس دەرمانم بۆ مەنووسە ئەڵێ من ئەمەوێت دەردی دڵی خۆم بەیان کەم، ئەمەوێ شتەکانت پێ بڵێم، ئەمەوێ تۆ وەکو ڕاوێژکارێک، وەکو کەسێکی ڕێنماییکارێک، وەکو کەسێکی پسپۆڕ لەو بوارەیە لەگەڵما دەردەشەی ئەو کێشەیە بکەین، بزانین چۆن بگەین بە چارەسەر. زۆر کەس هەیە کە ئەڵێ مەسەلەن هی ئەوە بووە کە وام لێهاتووە لە ناخەوە بڵێین تەقیومەتەوە، کەس نەبووە مەسەلەن دەردە دڵی بۆ باس کەم، یاخود خەڵک هەبووە بەڵام سیقەم پێی نەبووە. دوایی شتەکە بە شتێکی تر باس کراوە یانی ئەمەش بۆ ئەوە ناگەڕێنیتەوە خۆی بۆچی ئێمە ئاڵین باشتر وایە بچی بۆ لای پسپۆڕی دەروونی چونکە کەسی دەروونی هەم لە خوێندنەکەیە و هەم ئەو بەڵێنەی کە داویشێتی کە ئەبێت نهێنی ئەو نەخۆشە بپارێزێ هەم ناوەکەی هەم کێشەکانی کە باسێکە کەواتە تۆ مرۆڤەکان کاتێک کە ئەزانن جێگایەک هەیە کە ئەتوانێ هەموو دەردە دڵەکەی خۆی بکا، باسی هەموو نهێنیەکانی ناخی خۆی بکا، بەبێ ئەوەی ئەم کەسە لۆمە بکرێ. ئێمە کاتێک کە لە خوێندنەکەیا فێرەکرێین، کەسێک کە هەرچەندە شتێکیشمان پێ بڵێ یان بۆمان باس کا کە کۆمەڵگا بە قێزەونی بزانێ، کۆمەڵگا قبوڵی نەکا، یاسا دژی بێ، کەلتور ئەمەی بەلاوە شتێکی تابوو بێ، شتێکی زۆر نامۆ بێ، بەڵام لای ئێمە وەکو پسپۆری دەروونی ئێمەش بەو چاوە سەیر ناکەین بڵێین ئا بۆچی واو کرد عەیبە شتەکە یان ئاسایی داوەشی بکەنەوە نا ئێمە یەکەم لۆمەی ناکەین وایە. ئێمە خوێندوومانە ئێمە جۆگرێکی باشین ئەکتیڤین لۆمەی ناکەین دووهەم دیسان سەرزەنشتی ناکەین ئینجا سێهەم بەدواداچوونی بۆ ناکەین بچین بە دوایە ئادی با فڵان کەس بێ بزانین وایە ڕاستە ڕاست نییە یان ئەگەر کێشەکە با بڵێن یاسایی تێکەوت گریمان ئەم کەسە شتێکی بەرامبەر بە زەلامێک کردبوو لە هیچ شوێنێ نەیوتوە لای تۆ ئێڵێ یەکسەر ئێمە تەلەفۆن کەین بۆ پۆلیس یان بۆ ئاسایش یان بۆ جێگایە بڵێن ئەرەوەڵا ئەو کەسەی کە فڵان شت ئەوەی کە دوێنێ لە تەلەفزیۆن دەرچووە تا لای منە نا کە ئێمە تۆ دڵنیا بووی ئەم کەسە من حتا جاری وا هەبووە کەسانێک هاتوونەتە لای من ڕەنگە دزیەکی کردبێ باشە من بەدواداچوونی بۆ ناکەم و من پۆلیس و ئاسایش نیم تا بچم ئەم کەسە بگەیەنم و بڵێم وەرن دزەکەم دۆزیەوە دزەکەم گرت تێگەشتی بەڵام عەلەقەل کە من دەگەڵیا دانیشم یەکەم ئەم کەسە هەڵبەتە حاڵەتێک وای لێ کردووە ئەم دزیە بکە مادەم ئێساش بۆ منی باسەکە کەواتە ئازاریەدا ئەبێ من مەجالی ئەوەی بەم ئەم ئازارە بێتە دەرەوە بۆ ئەگەر من هیچم پێ نەکرێ ئەم کەسە تەندروست بووە دزیەکە ناکا بە دوان وایە زۆر ڕاستە. یان بەردەوامی پێ نادا. کەواتە ئەی ئیشی با بڵێن ئەو شوێنانەی کە کەسەکانیان لێ ئەگرن و بەندینخانەکان و سجنەکان چییە؟ خۆی خۆی لە ئەسڵا پێڵێ چاکسازی وەنیە؟ ئیسڵاح بە عەرەبیەکەی. واتە ئەم کەسە ئەگرین ئەم دزە یان ئەم پیاوکوژە ئەگرین ئەیخەینە بەندینخانە بۆی کە چاکی بکەین و دوایی بیگێڕینەوە بۆ کۆمەڵگا. ئەی منیش ئەگەر ئەوەم لە عیادەکەما پێ بکرێ بەبێ ئەوەی سجنیشی بکەم ئەو خۆی هاتووە بۆ لای من ئەوەی کە کردوێتی وە نییە ئەوەی کە کردوێتی کەواتە با من مەجالی پێ بەم با من مەجالی پێ بەم دزێکی کرۆ با نەیکا بە دوان چەقۆیەکی وەشانووە یان توندوتیژی کرۆی تر ئایا بەرامبەر بە ناو خێزانی خۆیەتی لە دەرەوەیە بەڵام ئازاری ویژدانیەدا بەڵام ناڕەحەتی هەستی بە هەڵەکەی خۆی کردووە بەڵێ دێتە لای من یان هەستەکا کە خۆی نائارامە و لە کۆنترۆڵی خۆیان نەبوو ئەم هەڵسکۆتەی کە کردوێتی باشە خۆشی پێی ناخۆشە بەڵام لەویا تەقیوەتەوە دەردی تۆڵەی لە سەر جادە تەقیوەتەوە شەڕەکەی کردووە بەڵام یە بۆ لای من من پێویست ناکا با بڵێن ئەگەر بشی بینم لەسەر تەلەفزیۆنەکان بەدوای ئەم کەسەیا ئەگەڕێن دوێنێ لە کەسێکی داوە لەسەر جادە یەکسەر من باشە پەیوەندی بکەم بە ئاسایش و بە پۆلیسەوە بڵێم ئەوە تا لای منە یان وەرن وا. یان من عینوانەکەم لێ وەرگرن نا من هەوڵەدەم کە ئەم کەسە دەروونی ئارام بێتەوە بۆی کە. یەکی کردووە نەیکا بە دوان یان دوو سێ جار کردوێتی بەردەوامی پێ نەدا چونکە تۆ تاکێکی تەندروست بخەیتەوە سەر ناو کۆمەڵگا کەواتە کارێکی زۆر گەورەت کرد. باش دکتۆر باسی ئەوەت کرد وتت هەنێ مناڵ هەیە بۆ نمونە ئێمە ئەخەینە ژێر عیلاج شروبی ئەیەنی ئەوانە ئەم حاڵەتە دەروونیانە پەیوەندی بە تەمەن و ڕەگەزەوە هەیە یانی بۆ نمونە هەمیشە وا بیستومانە کە خانمان زیاتر تووشی ئەو حاڵەتە دەروونیانە ئەبن ئەمە تا چەند ڕاستە؟ خۆی ئێمە بە پێی توێژینەوەکان هەندێ نەخۆشی هەیە وەکو یەکن نێر و مێ هەردووکیان وەکو یەک تووشە بێ بەڵام هەندێ نەخۆشیمان هەیە بەڵێ وەکو خەمۆکی بۆ نمونە ئەڵێ لە ئافرەتە دوو ئەوەندەی پیاوە باشە ئەمە توێژینەوەکان وا دەریەخەن جا بۆ ئەمانەش هەندێک با بڵێین هۆکاریان دەستنیشان کردووە یەکێک لەوانە ڕەنگە هۆکاری جەستەیی بێ کە ئەڵێ ئافرەت کۆمەڵێ گۆڕانکاری جیاواز لە جەستەیا ڕوو ئەدا بە تایبەتی لە کاتی مناڵبوونیا لە کاتی سکپڕیە لە کاتی سوڕی مانگانەیە چونکە ئەمە هەمووی گۆڕانکاری زۆر گەورە لەم جەستەیا ڕووەدا جا بۆ هەر بۆیە ئێمە چەند جۆرێ خەمۆکیمان هەیە چونکە یەک خەمۆکی نییە چەند جۆرە هەتا دوو جۆریان لە خانمانایە کە پێی ئەڵێ کاتی سکپڕی خەمۆکیەکمان هەیە لە کاتی سکپڕیایە باشە ئێ پیاو ئەمەی نییە کەواتە ئەمە نیس ئەوانەی کە تووشە بن ئەمە نیسبەتێکە زیاترە لە پیاو وایە. ئینجا لە خەمۆکیەکی ترمان هەیە پێی ئەڵێن خەمۆکی دوای مناڵ بوون بەڵێ بەڵێ. هەندێک کەسمان هەیە لە کاتی سکپڕیەکە هیچ خەمۆکیەکی نیە وایە نۆرماڵە ڕوا بە وایە. ڕێگاوە بەڵام دوای ئەوەی مناڵەکەی ئەبێ توشی وایە خەمۆکی زۆر بێت ئەمەش ئەوەمان هەر بینیوە ئەوە بەڵێ ئەمەش بەڵێ. هەر پەیوەندی بە ئافرەتەوە هەیە وەنیە وایە. کەواتە بە پێی توێژینەوەکان کە سەیرەکەین لە هەندێ نەخۆشیا نەک هەمووی بەڵێ چونکە هەندێکی بەڵێ. تریان نەخێر ئەڵێ وەکو یەکە لە هەندێکیشیان ئەڵێ نیسبەتی پیاو ڕەنگە زیاتر بێ باشە بۆ نە لە خۆکوژیە لە خۆکوژیە دایمە باسی ئەوە ئەکەن کە نیسبەتی خۆکوژی لە پیاوانە زیاترە وەک لە ئافرەتانە ئافرەتەکان ڕێژەی بەداخەوە. کەمترە ئا ئەمە هەڵبەتە بە پێی توێژینەوەکانە ئەگینا بەڵێ هەندێ نەخۆشی دەروونی هەندێک جار ئەوترێ ئافرەت دوو بەرابەری پیاو تووشی نەخۆشیە دەروونیەکانیش ئەبێ ڕەنگە بشگەڕێتەوە بۆ کەلتور بۆ کۆمەڵگا بۆ پەروەردە چونکە لە زۆر لە کەلتورەکانا لەوانەیە ئافرەتەکان بە حوکمی ئەوەش کە جەستەیی فیزیکیش ئەو توانا گەورەیان نییە لە هەموو شوێنێکا بە دەست و بە دەم بە دەم کێشەکانی خۆیانەوە بێ لەوانەیە لە ژێر فشاری زیاترا بن ئەم فشارە ئیتر خۆ تۆ بشێنە بەرچوی خۆت تەنها ئەگەر ئەگەر لە خێزانێکا بژی بڕواتە بێ ئەو ئەرکەی لەسەر ئافرەتە زۆ زۆر گەورەترە وەک ئەوەی کە لەسەر پیاوە چونکە هەڵسوڕانی خێزان شتێکی ئاسان نییە ئینجا تۆ بێنە بەر چاوی خۆو کە ئەم خێزانەش و لە کەلتورێکیشا بێ کە هیچ با بڵێین بڕوای بەو هیلاکی ئەو نەبێ یان بەداخەوە. حسابێکی بۆ نەکا یان تۆ هاوسەرەکەی کەسێ بێ نەک هەر حسابیشی بۆ نەکا و پێی نەزانێ بارەکەی قورستر بکا وەنیە کەواتە ئەمانە هەمووی کۆمەڵێ فشارە لەسەریان ئەکرێ کە نیسبەتەکە لەوانە کە باس ئەکرێ ئەکرێ بکەڕێتەوە بۆ کۆمەڵێ هۆکار. زۆر باشە دکتۆر باسێکی تەمەنەکەشم بۆ بکەی بە کورتی بزانم وتت مناڵ بزانم پێش پرۆگرام باسی ئەوە شت کرد وتت کە ژیان دانرێ بە دوو قۆناغ بۆ نمونە قۆناخێکە حەزەکەم خۆ باسی کەی ئەوەی کە من پرسیارەکەم لێ کردی پێش بەڵێ خۆی پرۆگرام. تەمەن ئێمە هەندێ نەخۆشی هەیە ئەڵێن لە تەمەنی زۆر مناڵیا ڕوو نادا یان کەمە ئیلا پەیوەندی هەیە لەم لە سەروو هەژدەوە یان لە تەمەنی ئەمەنەوە بۆ ئەوەنە باشە. بۆ نە شیزۆفرینیا شیزۆفرینیا ئێمە زیاتر لە تەمەنی زۆر مناڵیا تەشخیسی ئەوە ناکرێت بەڵێ. بڵێین ئەمە شیزۆفرینیایەتی خەمۆکی کەمتر لە مناڵە لە چاو گەورەکانە یانی زیاتر خەمۆکیش کاتێک کە حساب کراوە لە سەروو 18 بۆ 45 لەو لەو بەینەیا زۆ زۆرە باشە کەواتە ئێمە گەورە و مناڵ و تەمەنەکان فەرقیان هەیە لە نەخۆشیەکانە بەهۆی توێژینەوەکان بەڵام من زانیاریەکی ترم هەیە دەربارەی تەمەن خۆی ژیانی مرۆڤ حەوت حەوت ئەڕوات ژیانی مرۆڤ بەعام حەوت حەوت چۆن واتە حەوت ساڵ حەوت ساڵ تەمەنی مرۆڤ ئێمە بەڕێیەکەین ئەمەیان زیاتر زانستێکی ڕۆحیە خۆی دەرونیش هەر یعنی ڕۆح خۆی ئەگەر ئێمە ڕەنگە لەم بەرنمەیە کاتی ئەوەمان نەبێ کە زۆر ورد وشەی دەروون کە سایکە بە ئینگلیزیەکەی ورد کەینەوە لە کوێوە هاتووە ئەگەر بچینەوە بنج و بناوانی بۆ وشە ئەسڵەکە و کە لە یۆنانیەوە هاتووە یانی ڕۆح کە ئەژلێن دەروونزانی یانی ڕۆحزانی کەواتە ئێمە ئەگەر لە دنیای ڕۆحا سەیر کەین ئەڵێ ژیانی مرۆڤەکان حەوت ساڵ حەوت ساڵ ئەڕوات حەوتی یەکەم کە لە ڕۆژی لە دایک بوونەوە تا حەوت ساڵییە هەر بۆیە لە تەواوی دنیایە تەنانەت لە دینیشا بەلێ. لە ئیسلامیشا ئەڵێ لە دوای حەوت ساڵی ئەبێ ئێوە مناڵەکانتان فێری نوێژ کەن. بەلێ. بەڵێ پەروەردەیان کەن. پەروەردەیان کەن شتەکانیان پێ بڵێن پێش حەو ساڵی پێو ناڵێن هەر بۆیە مەکتەبەکانیش لە تەواوی دنیایا خۆی جاران حەو ساڵ بوو ئێستا بووە بە شەش ساڵ و تۆزێ پێشیان خستووی نا جاران حەو ساڵ بوو ئینجا شتێکی تر هەیە کە ناویان ناوە نیوەی یەکەمی ژیان و نیوەی دووەمی ژیان ئەمە بە پێی دین نیوەی یەکەمی ژیان تا چل ساڵیە بە پێی دین چکا دین ناویان ناوە تا چل ساڵی پێڵەن سنە ڕشت واتە پێگەشتنی ئەم دەروونە تەواو ئیتر کامڵ ئەبێ ئیتر گاتە پێگەشتوویەکی تەواو تەواو هەر بۆیە زۆرینەی پێغەمبەرەکان بێجگە لە عیسا زۆرینەی پێغەمبەرەکان لە چل ساڵی وەحیان بۆ هاتووە کە کامڵ بوون کە تەواو گەشتونەتە سن ڕشد واتە پێگەشتووی تەواوی ئەقڵ باشە ژیریان تەواو کامڵ بووە بەڵام بەپێی علم نەخێر علم 35 ی داناوە 35 ی داناوە ئەڵێ تا 35 ساڵ پێڵن نیوەی یەکەمین ژیان لە دوای 35 ساڵ پێڵن نیوەی دووەمین ژیان جا لەم نیوەی یەکەمی ژیانەیە ئەکرێ تۆ نەخۆشیەکانی وەکو دڵەڕاوکێ زیاتر ببێ یان ئەکرێ نەخۆشیەکانی خەمۆکی زیاتر ببێ هەر بۆیە لە توێژینەوەکانیشا وا باس کراوە لەو تەمەنەیا زیاتر هەیە. بۆچی؟ چونکە ئێمە دڵەڕاوکێ و خەمۆکی ئەگەر زۆر بە کورتی ئاماژەیەکی پێ بەین، دڵەڕاوکێ واتە anxiety یان قەلەقی زیاتر ئاماژەیەکە بۆ ئەوەی کە تۆ ترسێکت هەیە، ترس لە چی؟ لە نادیار. ترس لە چی ڕەنگە پەیوەندی بە داهاتووتەوە هەبێ، چونکە anxiety واتە قەلەقی یان دڵەڕاوکێ زیاتر پەیوەندی بە شتێکەوە کە هێشتا ڕووی نەداوە. لەوانەیە ئەکرێ تۆ من ئێستا زۆر قەلەق و دڵەڕاوکێ بم بەرامبەر سەعاتێکی تر کە ئەچم بۆ محازەرەیەک. تێگەشتی؟ من دڵەڕاوکێم نییە بەرامبەر بە شتێک کە ڕووی دابێ، بەڵام من خەمم هەیە بەرامبەر بە شتێک کە ڕووی دابێ. کەواتە کە تۆ باسی خەمۆکی و کرد و هەر کەسێک کە زۆر وت ئەمە خەمۆکیەتی، زیاتر ئەم کەسە لە ڕابردووە گیری خواردووە، زیاتر خەمی ڕابردووەکانی ئەخوا، زیاتر مەراقێتی لەسەر ئەو شتانەی کە تێپەڕیون، ڕووی داوە. بۆ ئەو شتەی نەکردووە، بۆ ئەوەی نەوتووە. بەڵێ، مەسەلەن ئەمەیە دایمەن لێکی یاتەوە من بەختم نەبوو، من شانسم نەبوو، من ئاوام لێ هاو، من ئاوا گەورە بووم، من ئاوا پەروەردە بووم. ئەو قسانە زۆر دووبارەیە دکتۆر، وایە، وایە. من ئەگەر باوکم ئاوا بوایە، ئاوا ئاوام لێ ناهاو، ئەگەر براکەم پیاوێ پیاو بوایە وەختی خۆی ئاوم لێ بەسەر ناهاو، تێگەی؟ ئەمانە هەمووی ڕابردووە. کەواتە ئێمە گەر سەیری کەین نیوەی یەکەمی ژیان کە ئەڵێ 35 و بەپێی دین کە چلە، بەڵێ ئێمە هەم دڵەڕاوکێمان زۆرە بەرامبەر بە داهاتوو کە چۆنە ئایا شتەکانمان باشە ڕوا خەممانە هەر بۆیە ئەڵێ چی ئیشەڵڵا کەسێکی باشە بێ بە نسیبی ئەمە ئەمە دڵەڕاوکێ دەربارەی داهاتووە وەنیە یان ئەڵێ خوا ئەزانێ ئەم کچەی من چ کەسێک ئەبێ بە مێردی ئەها لێستاوە چێ دڵەڕاوکێی هەیە خەمێتی بۆ داهاتووی کچەکەی یان کوڕەکەی تێگەشتی کەواتە نیوەی یەکەم بەڵێ ئەکرێ ئێمە ئەم نەخۆشیانە لە نەخۆشیە دەروونیانە لە کەسەکانە نیوەی دووەم زیاتر جێگربوونی کەسەکانە یعنی تۆ ئیتر لە ژیانە ئەگەیتە کامڵبوونی ژیری، ئەقڵی. کە تۆ گەشتیتە کامڵبوونی ژیری و ئەقڵی، هەندێ شت کە پێشتر دڵەڕاوکێ بۆ دروست کردووی، ئیتر زەمەن و ژیان فێری کردووی کە ئەونە دڵەڕاوکێ نابی دەربارەی. یان ئەو شتانەی کە جاران خەمی بۆ دروست کردووی. شتەکە ئاساییە بێتەوە لە بەڵێ، لات. ئیتر تۆ کامڵ ئەبی، ئیتر تۆ تێ ئەگەی. ئەگەیتە ئاستێک. خەفەتیش بۆ وا خۆی کە ئەڵێی خەفەتم بۆ ئەو شتە خواردووە، ئەو شتە ئەوەی چی نەئەهێنا. ئەوەی نەئەهێنا، من ئەم هەموو وزەیەم بۆ تیا سەرف کرد، ئەم هەموو کاتەم بۆ پێ کوشت. وەنیە؟ چونکە تۆ کامڵ ئەبی کە ئەڵێ ئەگەیتەوە بۆ ڕوشدی خۆت بۆ ئەقڵی خۆت بۆ ژیری خۆت کەواتە تۆ ئەگەیتە ئاستێکی کامڵ بوون کە ئیتر ئەم شتانە ئازارت نادەن یان ئەوەندە خۆتیان پێوە خەریک ناکەی کە ببێ بە نەخۆشی لێت. زۆر زۆر باشە دکتۆر من تەبعەن پێش پرۆگرام قسەیەکمان کرد کە وتم ئەم بابەتە بەشی نیو سەعات ئەکات ئەوەنە قسەی لەسەر کەین تۆ وتت بەشی چەنەها بەرنامە تەبعەن زۆر زۆر زیاتر حەزەکەم زیاتر گفتوگۆی لەسەر کەین بەڵام کاتی پرۆگرامەکەم ئەوەنە نییە زۆر زۆر سپاس زۆر ماندووم کردی ئیشاڵا لە دەرفەتێکی ترا ئەم بابەتانە زیاتر نەخۆشیەکان وەکو بە تایبەتی وەرەگرین و قسەی لەسەر ئەکەین تۆم ئەمڕۆ زۆر زۆر ماندوو کرد زۆر زۆر سپاس دکتۆر گیان ئەگەر تۆ شتێکت مابێ پێم خۆشە باسی بکەی پێش کۆتایی هاتنی پرۆگرامەکە. دەستی ئێوەش خۆش بێ سوپاس بۆ ئەم بەرنامەیە بەڵام هەر ئەوەندە وەکو تێبینیەک حەزەکەم بینەرانەمان ئەوە بزانن کە نەخۆشی دەروونیش هەر وەکو پەتایەک چۆن تۆ ئەیگری. باشە. هەر وەکو چۆن هەر نەخۆشیەکی تر یان ناخۆشیەکی تر کە لە ژیانتا ئەبێ ئەچی بۆ لای دکتۆر بەڵێ. ئەمیش ئاوا ئاسایی بگرە ئەمیش نەخۆشیە و چارەسەریشی هەیە ئەمە شتێک نییە کە تۆ لە خۆتی قورس کەیت و وابزانی دەرمانی نییە چارەسەری نییە یان ئیتر تۆ ژیانت تێکەیە یان ئیتر خەڵک بە جۆیتە سەیرت دەکات نا هەر وەکو چۆن سکێشەیەک ئەگری سەرێشەیەک ئەگری هەڵامەتێک ئەگری ئەمیش دیسان شتێکی کاتیە. نەخۆشیە و چارەسەریشی هەیە و ئیشەڵا هەمووش تەندروستیان ئیشەڵا باشە بێ و. ئیشەڵا زۆر زۆر سوپاس زۆر سوپاس بۆ دکتۆر تەها ئەحمەد کە بەڕێزیان پرۆفیسۆری یاریدەدەر بوون خاوەنی بڕوانامەی دکتۆران لە تەندروستی دەروونیدا ئەمڕۆ لای ئێمە میوان بوو قسەو باسمان کرد لەسەر تەندروستی دەروونی لەسەر تاک تا پرۆگرامێکی تر شاد بن خواتان لەگەڵ.